لدوا کاژمێرەکانی کۆتایی پرۆسەی دەنگدان لە سلێمانی کە ڕۆژی یەکشەمە بەڕێوە چوو گرژی و ئاڵۆزی زۆر دروستکرا بە جۆرێک زۆرێک لە بنکەکان هێرشیان کرا سەر و خەڵکانێک مەبەستیان بوو بە زۆرم لێ دەنگ بدەن یەکێک لە بەڕێوەبەرەکانی بنکەیەکی کۆمیسیۆن کە ئافرەتە لەسەر پاراستنی سندوقەکانی بنکەکە لەلایەن چەند کەسێکی چەکدارەوە لەنێو بنکەکەیدا بە شەق و بۆکس هێرشی کراوەتە سەر و ئازار و ئەشکەنجە دراوە دواتر گەیەندراوە نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانی ئەو کارمەندە باسی ڕووداوەکە دەکات و دەڵێت بەبەر چاوی هێزەکانی ئاسایش و پۆلیسەوە ژمارەیەکی زۆر بە جلی مەدەنیەوە دەهاتنە ناو بنکەکان و بە زۆرم لێ ئامان جیان بوو دەنگی تەزویر بدەن تان لەگەڵا بکەم کە ناوتان نییە لێرە بەڵام هەر بیستیان هاتن پەلاماری منیاندا و منە بەپاڵ خسە سوچێکەوە بەڵام من لە پێناو باراستنی سنوقەکانم گەڕامەوە ناو بنکە کە بنکە داخم بەڵام بەداخەوە هێزی ئاسایشی ناو بنکە بە هیچ جۆرە هاوکاری منی نەکرد یەکێک لە ئەو کەسانەی 20 نەفەر بوون کە ویستیان پەلاماری سنوقەکە بات من چوومە بەردەم سنوقەکە کە سنوقە بپارێزم شەقێکی تی هەڵام و بە دیوارەکە کەوتم دیسانەوە گەڕامەوە بۆ سنوقەکە دیسانەوە شەقێکی تی هەڵامەوە و بۆگزێکی بێ کێشام و ویستی بمگرێت و پاڵم پێوێنێت کە سەوت یەک کات بخاتە ناو سنوقەکەەوە بۆ ئەوی سنوقەکەم تەلەف بێت بداخەوە ئاسایشەکە لە دەرەوە سەیری ئەکردم کە ئیزانی من شەقە خۆم دوای پێم ووت وتم بۆ بەرگی لە من نەکرد ئەڵێ ئەو چەکی پێیە وتم ئەو تا تۆش چەکێ پێیە خۆ تۆ دەمانچی ئاویت پێ نییە وتی من ناتوانم بەرگری بکەم لێ کاتا پێنج بنکەی من هێرش کرایە سەری بەڵام من ئەو کاتە نەهاتمە تەواری بۆ تەنها لە پێناو پاراستنی دەنگی هاوڵاتیان نەهاتم جگە لەو ساختەکاریانەی کە لە زۆرێک لە بنکە و وێزگەکان لە شار و شارۆچەکان ئەنجامدرا بەتایبەت لە زۆنی سەوز بەشێک لە کارمەندانی کۆمیسیۆن و چاودێری حیزبەکانیش لە نێو بنکەکان کەوتنە بەر هێرشی کەسانی مەدەنی و چەکدار لەسەر هێرشکردنە سەر ئەو بەڕێوەبەرەش کاوکات ئەندامێکی کۆمەڵی ئیسلامیە ناوەندی هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامی دەڵێت لەو ڕووداوە بێدەنگ نابن و سکاڵا لەسەر ئەو کەسانە تۆمار دەکەن کە سەرپێچی ڕێنماییەکانی کۆمیسیۆنیان کردووە و هێرشیان کردۆتە سەر کارمەندان و سندوقی بنکەکان ئێرە سکاڵەکانی مە بەڵگەیە بەڵگەش ئەو ڤیدۆیە کە ئێستا تۆمارکراوە دەدرێتە کۆمیسیۆن لەلایەن پەیوەندیدارەکان سکاڵەکەمان بۆ ئەو بەڕێزەیە کە مافی بستێنرێتەوە و ئیجرائات بکرێت لەگەڵ ئەو هێزەی کە هەڵی کوتاواتە سەر ئەو بنکەیە و ئیجرائات بکرێت بەوەی کە متمانە بگەڕێتەوە بۆ هەڵبژاردن بۆ دەنگدان و چیتر سوکایەتی بە حەرەمی دەنگدان و سیتر سوکایەتی بە کارمەندانی کۆمیسیۆن نەکرێت بۆ خاتونە ئاماژەی پێدا هێزێک کە بە جلی مەدەنیەوە خۆی نەناسێنێت و هەڵبکرێتە سەر بنکەیەک دیگە ئەو هێزەی کە بۆ دواگیریکردن دانەوە لەو بنکەیە ڕەنگاویش بە شەوێک لە شێوەکان لەگەڵ بابەتەکە بوو بێت هەرێمی کوردستان گیرۆدەی دەیان قەیرانی جۆراو جۆرە کە یەکێکیان بوونی دەیان هێزی بێناونیشانە ڕەنگە زۆر جێگەی پرسیار نەبێت کە چۆن بە بەرچاوی هێز ئەمنیەکان و هێزەکانی ئاسایشەوە هێرش بکرێتە سەر سندوق و بنکەکانی دەنگدان و بە بەرچاوی ئەو هێزانەوە لە کارمەندانی کۆمیسیۆن و چاودێرەکان بدرێت بەڵام ئەوە جێگەی پرسیارە ئەو هێزە بێناونیشانە دەبێت لەکوێ ڕاهێنرابن کە تەواوی بەها جوانەکانی کوردەواریان لە بەرچاو کەوتبێ و پەلەماری خانمێک بدەن کە کوردوتانی سەگیش لە ئافرەت ناوەڕێت ڕامی عوسمان کەناڵی ئاسمانی پێام سلێمانی